ژمارەیەک لە جوتیاران و دانیشتووی گوندی جەلیلەن لە پارێزگای هەڵەبجە بەهۆی فراوانکردنی ماستەر پلانی هەڵەبجە و دابەشکردنی زەویە کشتوکاڵیەکانیان ناڕەزایەتی دەردەبڕن نیگەرانن لەلایەن شارەوانی هەڵەبجەوە زیاتر لە 500 دۆنم زەوی کشتوکاڵی جوتیارانی گوندەکە ئیفراز کراوە و بڕیارە لە ماوەی ساڵانی داهاتوو بکرێ بە شوێنی نیشتەجێبوون. بە هیچ شێوەیەک ڕازی نین کە بە ئیفرازکردنی ئەرزەکان بە بردننی ئیفراز کراوە بەڵام بە دابشکردنی زەویەکانی ئێمە چونکە ئێمە وا بڕیار بووە کە جاران دوو دۆنم و قەتعەیە بۆ بەڵام ئێستا ئێمە لە کۆبوونەوەیەکی پێشترە داوامان کردووە کە یەک قەتعە و دۆنمێک یەک دۆنم و قەتعێکمان بدەنەوە. وەڵاهی دابەشکردن ئیمڕۆ خۆی با لیژنەیەک بێت بزانە بەو شێوە کە ئەو ئەڵێ دابەشیکن کە ئێمە هیچ سوودمەندێکە بین کە سوودمەند نەبین چی بکەین ئێمە لەگەر بەچی ڕازی بین. بیسەی وا هەیە کاتی خۆی عەقدەکەی نەماوە هیچی نەماوە جا 20 دۆنم 15 دۆنم 13 دۆنمی بەدەستەوەیە ئەو حسابی دوو قەدعە دوو دۆنم عەرز قەدعەیەکەکە ئا دوو قەدعە قەدعە عەرزەکە چەندێکە هیچی وا ناکا بۆ ئێمە. هەرچەندە بەپێی یاسا و خاوەن زەویانە قەرەبوو دەکرێنەوە، لە بەرامبەر دوو دۆنم زەوی پارچەیەک زەویان پێدەدرێت، بەڵام جوتیارانی گوندەکە بەوەش ڕازی نابن و دەڵێن بۆ هەر دۆنمێک زەوی پارچەیەک زەویان وەک قەرەبوو دەوێت. سەرۆکی شارەوانیش دەڵێت، بەپێی یاسا و لە ڕێگەی لیژنەیەکەوە قەرەبووی ئەو جووتیارانە دەکەنەوە. ئەوەی لە ڕووی یاساوە ئەیگرێتەوە ئەیگرێتەوە، ئەوەشی کە لە ڕووی یاساوە نایگرێتەوە، ئێمە بڕیارێک هەیە بۆ هەر دوو دۆنم یەک پارچە زەویان ئەیەنێ، ئەوەی هیچ مافێکیشی نەبێت. یانی بڵێین هەر بە دەستیانەوەیە و بەڵام نە عەقدی زراعیان هەیە نە حەقی تەسەروفیان هەیە واتە شتێکی مستەمسەکێکی ڕەسمیان بەینەوە بەڵام ئێمە بە پێی بڕیارێک لامانە هەر بۆ دوو دۆنم پارچەی زەویان نەینێ. چەند سەدەیە لە عوسمانیەوە تا ئیستا لەسەر ئەم خانگ و ئاوەش ژیانمان لەسەر هەنا تەعین نەبووین و تەلەبە و مەلەبەر وەختی خۆی هەر نەبووە و خەڵک فەلاحەتی کردووە گەنم و جۆی کردووە و چوار سەر حەیوان و ئاژەڵی بەوە ژیاوە. ژمارەی ئەو جووتیارانە نزیکەی 50 کەس دەبن کە زەویە کشتوکاڵیەکانیان لەلایەن شارەوانیەوە دابەش کراوە، بۆیە داوا لە شارەوانی و لایەنە پەیوەندیدارەکان دەکەن مافەکانیان زەوت نەکرێت و قەرەبووی گونجاویان بۆ لەدەست نەمانی زەویە کشتوکاڵەکانیان بکەنەوە، چونکە بژێوی ژیانیان لەسەر ئەو زەویانەیە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.